خوای گەورە دەفەرمێ لە قورئانی پیرۆزا باسی فەزڵ و گەورەی خۆی دەکات نعم ناز و نیعمەتەکانی خۆی دەکات بۆ یەکێک لە پێغەمبەران سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ کە داود پێغەمبەرە صلی الله علیه وسلم خوای گەورە دەفەرمێ یا جبال اوبی معه والطیر وألنا له الحديد خوای گەورە ناز و نیعمەتێکی زۆری بەسەر ئەم پێغەمبەرەدا سەلامی خوای لەسەر بێ بەخشی بوو ڕژاندە بوو خوای گەورە سەیری کە فەرمانی کردبوو بە شاخەکان شاخ ئەو شاخە گەورانە یا جیبال و ئەوی بمعه ئەی شاخەکان لەگەڵ داودا زیکری خوا بکەن دەیوت سبحان الله شاخەکان هەمان دانو سبحان الله الحمد لله الحمد لله خوا شاخی مسەخەر کردبوو بۆی سەلامی خوای لەسەر بێ دەی شاخەکان ئێوە لەگەڵ داود پێغەمبەردا سەلامی خوا لەسەر بێ کە سەوتێک و دەنگێکی زۆر زۆر خۆشی هەبێ سەلامی خوا لەسەر بێ سەوتی زۆر خۆش بووە دەی شاخەکان ئێوە لەگەڵ داودا زیکری خوا بکەن ئەو چی وت ئێوەش بیڵێنەوە والطیر نەک تەنها ئەوە بەڵکو باڵندەکانیش کاتێک کە دەیوت سبحان اللە شاخەکان و باڵندەکان و ئاژەڵەکان هەمویان لە دوای ئەوە ئەو زیکریان دەوت کە ئەو دەیڵێت ئەمەیە فەزڵ و کەرەمی خوا بە کەسێکی ببەخشێ وألنا له الحديد یەکێتر لە نیعمەتەکانی خوا کە بەخشیوی بە داود پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ شیش و ئاسنی بۆ نەرم کرد بۆ ئاسن بە ئاگر نەرمە بێ بەڵام ئەو بەبێ ئاگر هەر ئاسنێک بیویستایە بەکاری بهێنێ وەکو دارێکی تەڕی بچووک ئەم دیدوی پێکرد و ئەیشکانەوە لاری ئەکردەوە ئەی قەوسی ئەکرد ئەمە نیعمەتی خوایە ئەوە نیعمەتی خوایە بۆیە ئەوە فێری ئەومان دەکات کە خوای گەورە بیەوێ شتێکت پێ بدات ڕێزت لێ بگرێ شتێکت بۆ پێ دەبەخشێ کە بەلای تۆ مستەحیلە بەلای تۆ هەر مەحاڵە شتی وا ببێ شاخ لەگەڵ تۆدا زیکری خوا بکە مسەخەر بێ بۆ تۆ باڵندە لە ژێر فەرمانی تۆدا بێ بە فەرمانی خوا ئاسن وەکو شتێکی ئاسایی بەکاربهێنی نەرم بێ نەرم بەبێ ئاگر نەرم بێت تۆ شیشێک دەوێ گەرمیکەی ئاسنێک دەبێ گەرمیکەی بە ئاگر بەڵام ئەو بەبێ ئاگر بەکاری دەهێنا چۆنی بیویستای ئاوا بەکاری دەهێنا و بەبێ ئەوەی هیچ ڕەقی و گرانێکی تێدا بێت سولەیمانی کوری سەلامی خوای لەسەر بێ بە هەمان شێوە خوا جنۆکە و ئادەمیزاد و باڵندە و تەیر و هەموو شتێکی بۆ مسەخەر کرد و با لەژێر فەرمانیا بوو فەرمانی ئەکرد ئەی با فڵان شوێن کاول کە کاولی دەکرد تەواو وأسلنا له عين القطر سبحان الله سلەیمان سەلامی خوای لەسەر بێ خوای گەورە چۆن کانی ئاو هەیە ئاوا کانی هەبوو مس بوو مس ئەو کانیە وەکو مس مسی تواوە دەڕۆشت و بەکاری دەهێنا بۆ ئیشەکانی بەبێ و خۆی بیتاوێنێتەوە کانیەکە خۆی مسی تواوە بوو بەکاری دەهێنا چکۆن بە ئاسانی ناتاوێتەوە بۆیە هەر شتێک کە مستحیل بوو بەلای تۆوە بەلای خواوە مستحیل نییە لە خوا بپاڕێرەوە خوا بێوێ پێت ببەخشێ هەموو دنیا بەرەنگارت ببێتەوە هەر پێت دەبەخشێ شتی وات پێ دەبەخشێ بە خەیاڵتان نەهاتووە بە عەقڵتان نەهاتووە خوا زۆر بەتوانایە کەواتە هیچ کاتێک شتێک کە قورس بوو بەلای تۆوە بە قورسی مەزانە لای خوا لای خوا زۆر ئاسانە.